خوشحالم این بات چندین تور مال رو پشکش کرد و کباس مال ها و کاری و هاوسازی و خم خم در بین کرد و با هولاتیانی غزه و بدعبتی و کارساتی که سر روی داوه بلام دواجار همومان امانوه اگر بکره بلعینی که مادی به خود بشوازی که باشتر بتوانی هاو کاری او هولاتیانی بگین بوی دستگاه خیرخوازی بخشین یکی که لو دست امینانی که لچندین کارسات و غداوه کنده رولی ها باو توانیویتی هاو کاری بگینه تا مسلمانان لحر شنه که دنیا ببین توانیویتی کنبله که هاو کاری باش کب کتا و امرو دمانوی زیادر ام کمپینه به ایو بناسینی موزنین چون هاو کاری کنسان بگینم کمپینه و ماوی چنک دخانید چندین پرسیاری گرنگ اویش بمیان داری برای از مامسا سرباز حسن شالی برپرسی پروژه کنی دستگاه خیرخوازی بخشین مامسا بخیر رسپاز با آمد زور سپاز بخیر رسان زور سپاز مامسا دانه مامسا باب زارین ام کمپینه چیه که را گندرا بله بسم الله الرحمن الرحیم سلای خواهی گوری لبرستان سلای خواه با سرجم بینرانی کنال برزکتان دیار دستگاه خیرخوازی بخشین سرتای کار کردنی و همیشه لحولی خدمت کردنی خلکانی بینوا و خلکانی لقوما و کسانی کم دست و کم درآمد بود و یکی لو کار جوانانی دستگاه خیرخوازی بخشین هر لسرتا و لسال 2009 لکاتیک دا که روداویک جا کارساتی که سروشتی بود بیان کارساتی که جنگ و مرویی بود بید که روداوی دستگاه خیرخوازی بخشین الحمدلله لپیشنگ کن بو بایی که بهانه خلقی و بچه و کمپینی بر را گیندون ام کارش که ایما کتا کارمند که استاتی دین دیار ایما خومن آمده کرده بو را گیندنی کمپینی با حولاتیانی حریم کلوسانی خومن اویش انشاءالله لآینده اویش را گینین دوی ایما که اویش کمپینی گرم کردنوی مالا هجار و بیناوکان بو با نو دابین کردنی سوتمنی ورزی زستان بلام ام کار ساعتی غزه کارکی ام کاری امی پیش خست کمپینکه که تایبته ببه حلبت امشی که کل کار جوانکان و شاکارکان دزگاه خیرخوازی بخشین چند جایی تیج باسم کردو امه لسالی 2011 کاتی کردانی خور آوا بهوی او راپرینی گلی سوریا و ایتر با کردستان و با ناوچه عربی کانو که روی ده دیار بهوی دجه هرشی هرشی پیچوانی حکومتی سوری گلی کردی ایمش لو ولاتا برا کردکان من آواری ولاتی ایمه بون هل لو کاتا ایتر با عربو با کرده و آواره بون ایمش لو کاتا دستگاه خیرخوازی بخشین زیادتر هستی به برپرسیارتی کردو او کاتا خزمتی که باشی با کردانی روش آوا کرد و کمپینی که باشی با کردن الحمدلله سرکوتو بو و دعا با دعای اوا سالی 2014 با او هر شی که کرده لالان گروپی داعش و با سر ناوچکانی عراق ناوچکانی وسط و مصلو و دو جاریش با بشیگ لخاکی حریم کردستان چه اوی کلا دروی ناوچکانی حریم کردستان بو او بو آوربونی هزاران خلکی لیکوتوا لو سونگو ایما هل لو کاتش کمپینی که دی که بو آورکانی ناو ولات عراق و حریم کردستان او بشیشی که هنده که برخاکی حریم کوتبو کمپینی که من جاره که در راگه انده و بتایبتی بو کردانی یزیدی که بده موچونی که باش هبو لو کاتا یعنی اما وکو دزگاه خیرخوازی بخشین هرگیز نه لخزمت کانی روژانه من که ایگینین به هاولاتیان نه لخزمت دورمودا کان من نه لکمپینه کان من دوشد لبرچاو ناگرین یکم دین و ایدیا دو هم نتوی جاواز للای اما سنتر مروف بونه للای اما خزمت کردنی مروفه ایتر ام مروفه هلگری چه ایدیایه که ام مروفه هلگری چه دینیه که گرنگ اویه وکو آینی پیروزی اسلام لهمو کاتکانه هانی اما ادا هانی مسلمانانه که ادا خزمتی مروفهاتی بکین
هەڵبەت دوای ئێوە چەند کارەساتێک ڕوویداوە کارەساتی سروشتی بە نمونە ساڵی 2017 بوومە لەرزەی سەلاسی باوەجانی لە ڕۆژهەڵاتی کوردستان ڕوویدا ئێمە هەر لەو کاتەش بە پێی توانای خۆمان ڕاستە ڕەنگە بەو حەجمە گەورەیە ڕێگە نەدرابێ بە شێوازێک لە شێوازەکان بەس ئەلحەمدوللا هاوکارەکانی دەستگای خێرخوازی بەخشین گێنراوتە کوردانی ڕۆژهەڵات و پاش ئەوە لافاوی شاری هەولێر چەندین کەمپینمان کردو ئەو لافاوی کە لە شاری هەولێر لە 2021 ڕوویدا دەستگای خێرخوازی بەخشین ئەلحەمدوللا یەکێک بوو لە دەستگا زۆر پێشەنگەکان کە بڕێکی زۆر هاوکاری بۆ ماڵەکانی زیان لێکەوتووی ئەو کارەساتە سروشت دوا هەمینیان کە کارەساتی سروشتی بوو لە باکووری کوردستان لە ڕۆژئاوای کوردستان دیسانەوە لە ساڵی 2022 کە کاتێک ئەو کارەساتە سروشتی ڕوویدا تیمەکانی ئێمە لە دوای ڕاگەیاندنی کەمپین کە ئێمە کەمپینەکەمان زۆر لەوە گەورەتر بوو کە دوجار ئەو تیمەمان چوو لەبەرۆی ئێمە تیمێکی چلکەسی لە پزیشک و لە تاقمی بڵین پزیشکی لەگەڵ دوو ئیسعاف ئامادەکرا بوو بۆەوەی کە بەهانەیان چ بەڵام ئەو تیمی تەندروستیەکە هەڵبەت ئەو کاتە ئەرقەلەی بۆ دروستکرا بەڵام تیمە مرۆییەکەمان ئەلحەملا گەشتنە هەردوو وڵات هەم باکووری کوردستان هەم بە ڕۆژ ئاوای کوردستان ئەلحەمدوللا بۆ ماوەی دە ڕۆژ لەوێ بوون خزمەتی خەڵکانی زیان لێکەوتووی لێ کردووە لەو سۆنگەوە ئێمەش لەم کاتە کە ئەم کارەساتە گەورەی لە غەزە ڕوویداوە وەکو هەستێکی مرۆڤ دۆستی یەکەم و پاشان هەستێکی ئاینداری هەستمان کردووە کە هەزارەها خەڵکی بێدیفاع خەڵکی سڤیل خەڵکی بێچەک ماڵ و سەرۆت و سامانیان وێرانە بێ نەک هەر ماڵیان زۆربەی زۆری ئەو خەڵکە ئاوارە بوون کوژراویان هەیە برینداریان هەیە و لەگەڵ ئەو حەسارەشی کە خراوەتە سەریان لەلایەن ڕژێمی زایانستی جیهانی کە ڕژێمی جوولەکەیە ئێستا ئەو ماوەی چەند ڕۆژێکە نە ئاویان هەیە نە کارەبایان هەیە نە هیچ خزمەتگوزاریەکی سەرەتاییانی هەڵبەت ئێمە لە سونگەی هەستکردن بە ئەرکی سەرشانمان وەکو دەستگای خێرخوازی بەخشین هەڵساین بە ڕاگەیاندنی ئەم کەمپینە جا یەکێک لەو شتانی کە ئەوتێ ئی باشە ئێمە وەکو کورد ئەوان چیان بۆ ئێمە کردووە ناکرێ بڵێن چیان کردو و چیان نەکردووە بەڵام ئێمە ئەوان هیچیان نەکردووە بەڵام ئێمە کوردین ئێمە وەکو نەتەوەی کورد سوپاس بۆ خوا هەر لە بونیەتمانە خوا ئەوەی خەلقاندووە خەڵکانێکی بەڕەحمین بەسۆزین ئەبێ دەستباری خەڵکێک بین کە بێنەوە بێ چونکە ئێمە وەکو نەتەوەی کورد ئەوە بۆ ماوەی یعنی چەند سەدەیەکە ئێمە چاوسێنێنەوە بە تایبەتی لە دوای جەنگی جیهانی یەکەمەوە کوردستانی ئێمە کە بەشکراوە کەوتوینەتە بندەستی چوار دەوڵەت کە بە هەموو شێوازێک چوار دەوڵەتێکی بێڕەحم چوار دەوڵەت کە بەڕاستی سێنەتەوەی جیاواز یعنی ئەوەی کردویانە بەرامبەر بە کورد کردویانە هەموو بەشەکانمان ئاوارە بووین هەموو بەشەکان مینەتیمان بینیوە و ئێمە ئەو نەتەوەین لەسەر ئەرزە کە لە هەموو کە زیاتر هەست بە ناڕەحەتی بە ژیان وێرانی بە ماڵوێرانی ئەکەین لەو سۆنگەوە ئێمە هەستاوین بە ڕاگەیاندنی ئەم کەمپین زۆر باش مامۆستا ئەم سەرگوزشتی بە پەلەی باست کرد لە کار و پرۆژەکانی بەخشین یعنی هەستەکەم وەڵامێکی زۆر دمپوتکەرانی باش بوو بۆ ئەو دەنگە نەشازانەی باز لەوە کەن ئیسلامیەکان و دەستگا خێرخوازیەکان تەنها لە خەڵکی ئیسلامی و مسلمانەکەنەوە ئەوەتا تۆ بە داتا و بە ئامار و بە کات و بە شوێنەکانیش باست کرد کە بۆ یەزیدی بۆ عەرەب بۆ خەڵکی باکوور بۆ خەڵکی ڕۆژهەڵات بۆ ئاشووری بۆ هەمووی دەستگای خێرخوازی بەخشین ئەمەی کردووە کەواتە ئێستا کە بۆ غەزەی ڕاگەیاندووە زۆر بە شانازی و سەربڵنددانەوە ئەمەی کردووە ئەمە بابەتێکی زۆر باش بوو پرسیارێکی جددی ئێوە لەم کەمپینە چی کۆکەنەوە بۆی خەڵک بەرچاوی ڕوون بێ ئایا کەلوپەلی ناو ماڵ وەکو با بڵین ئێستا
ورز برو سرما را ای او بتانی و امبابتانا یان خورا یان بونمونه چشتی کنی یان بس تنها پاره بوی که بگا بوان یعنی ما بس می خلق برچای روم به کمپینه که ایو چی ورگره بله ل لقایی که پیشتریشم من آماجم پی کرد اما ام کمپینه من زیادتر چر کرده تو لسل لعینی پاره و مادی باش هو کارکی چیه اما لو کمپینانی پیشتره که رامان گیاند و چه با روش حالاتی کردستان چه با باکور چه با روش آوا یعن با او آوارانی که هاتون تناو حریمی کردستان و به تایبتی اوی حریمی کردستان رنگ زور جاریش رگری ها با بیلکات و شوینی خویا بلا هم زور به آسانی تر لبروی پیویس من با نبو رزامندی ولاته که تر ور بگرین پیویس من با کومال شد نبو راست پیویس من با رزامندی لعنی اداری ها با با کمپکان با کومال جگه اوی که توان راو هرچیش تیکو بکریتو با آسان تر بگیتا دستی او خلکانی با تایبتی کلیرن لناو هرمی کردستانان یعن تناند لدروی هرمی کردستانیش بو بیتن یعنی لناو چه دابرن راو کان بو بیتن آسان تر گیو با دستیان او پیداویسی روشانایی که هبو خلق هرچیش تیک با دستی و هاتو هنویتی دواجار کراواتو ناو سیاره و برحال گرو براو بوین و امشتش بو رنگ تا راده که باش با ولاتانی دراوسی کس هاو سنورین آسان تر بید بلا ملاتی چی وکو فلسطین ایما او دو هم ملات لیما دوره ایما اگر لأردون او بلی اردون من لبینه اگر لسوریا او برن سوریا من لبینه اگر للبنان او دیسان او هر دو ولات من اکویت بین امجا فلسطین با ولاتی سهم اگر بروین بلین بون مونه بروین مصر او بیتو با ولاتی تقریبا چوار همیش حساب که بوی گیاندنی کومالک بلین پیداویسی رو جان ایتر لبتانی لراخر اوشتانی که پیویسیان بوهی ببرحالگری یا لخوراک لخوراک اما ناگات دست اوان بتایبتی لم کاتشا که ام حصاری لسر اوانا او بینین لدزگار راگان نکانو که بدیان برحالگر لسر لدوری سنوری مصر بتایبتی لای رفح لیو وستین راوا لترسی قصفی زایانی ناتوانم چه تنزیکی رفحی تجاوی بگیت دستیان لاینی مادیه که امرو زور آسانه اما دو خالمان لبرچاو گرتو یکی گلوانه اما خالی چیتی که گیاندنی هاوکاری جگل پاره لهمی قرستره بلا هم لاینی مادیه که آسانتره با گواستنوه و پاشان لوی تو که اچی تنزی چی اولاتا بلین بون مونه او تیمه چی اما بانمونه اما دیاره روشون یک ما گرتو دبر انشاءالله خواهی گوره آسانتری شیک آبا ما یکی اگلو دولتانی که به تایبتی نزی کنه تیم یک من انشاءالله خوی اچه تایوه لوه او کهتی که تو هیچ تیکی دیاری کراوت پینیه بلا هم لوه پرسیاره که زحمه نبه چی پیداویستی اکی ضروریه استلم کهتا چی زور ضروره بیگینه دستیان او کهتا اما پاره من پیه بنمونه او شتانه هن با دابی نکن بلام رنگ تو جاری واهی یعنی هشتی واهی را کبرا خیری کردو امی هی ام بابتی هی دکان داری که بلام رنگ ام شتی که هی نویتی پیداویستی که روژانی رنگ افرتان بی رنگ منال می منال بی رنگ او خانوادهی که تو شتی با بی یک منالی نبی شیری من دالی با چی بنمونه راست یعنی حسابی اومان کرو لوی پیداویستی خلکی چی بی پش بخوای گوره هول دین او پیداویسیان با دابین کن چون که ما عفو او تاقی کردنو من کردوه کاتی که او تیمه من لباکور و لروش حالات دیاره لکچون لحنی مادیه که هبو پاره هبو لویه سیدان کرد لحنی کمپ که دروز کراوه پیویسیان با خوراکی دو جم با سی جمه بنمونه خلکی که زوری لیه ام خوراکی دو جمه بوی آماده کراو لشون یکتن نخیر پیویز بو که سل خوراکیان بو آماده بکره بو چند روزه اما لو چه پیدایسی که یعنی او تحقیق کردنو من کردو الحمدلله او زور سرکوتو بو این جایش مامسان سرباز باج اخت لسرو کنو که چون هاو کاریکان کن لیره ده سی ایوه بتایبتی اگر بون هاولاتیک
لا ناو هرمی کردستان به یان لدره ولاد به یان نگات نوسینگ کانی بخشین بیول ری فاس به یان با ری وحده جماره کو پارابنره ام شواز کانی یان رکار کای نردنی هاو کاری بو ام کمپینه چون دیار ام هل سر شاشه کانالی آسمانی پیامش دروات ام شوازی ورگرتنی هاو کاری کان من سه شوازه یک کیان اویک راست و خو امبرزی هاوکاریک اگینت هاوکاریک اگینی خو سردانی نوسینگکان او افیسکان مانکا اما افیس سرکی مان لسلیمانی افیس سنوری هولیشمان هه و پاشان لا سرجن هریمی کوردستان خوانی 23 نوسینگو نزیکی 20 بو 22 نونراتین لسرجم شهر و شهر و شکان ایمانو سینگ منهی و اونو نرایتی منهی او خلقی که لهر جگه یک بیه بمشه وازه اتوانی خوی سردانی نو سینگ و اونو نرایتی کب که هاو کاری که دابنی و وصلکه شور بگریتاو شوازه که دی که منهی که زیادتر اما بو شهر گورکان زیادتر لبرود رنگ همون نو سینگ کان من سیاره هنی تا خویان بتوانن لشهر گورکان شتی که تر منهی بنمو نسل منی و هولیر کاتێک کەسێک ئەڵێ ماڵم دوورە سەیارەم پێ نییە یان بە شێوازێکی تر ناتوانم بگەیێنم چی بکەم باشە ئۆتۆمبیلێکمان ئۆتۆمبیلێکمان هەیە ئەچێت لەوێ وەری ئەگرێ ژمارە تەلەفۆن و شتەکە و ناونیشانی کەسەکە وەرئەگری و ئەچێت لەوێ وەسڵی بۆ کات و هاوکارەکەی لێ وەرئەگری هیچ شتێک نییە بەش شێوازی سێهەم مەسەلەی ناردنی باڵانسە یاخود پارەیەکە بۆ ئەو فاسپەی ژمارەیەک دانراوە هەر کەسێک کە ئەوێ هاوکاری ئەم پرۆژەیە بکات پەیوەندی ئەکا بە ژمارەی 07790653535 ئەمە نووسینگەی سەرەکیە لە سلێمانی بنمونە من باسی سلێمانی یەکەم لە هەولێری ژمارەکەی لەسەر شاشەی پەیام هەیە پەیوەندیەکا و شێوازی گەیاندنی هاوکاریەکەی پێڵێت زۆر باشە ئەم کەمپینە یان هەموو کەمپینێک مامۆستا سەرباز بێگومان کاتی دەستپێک و کاتی کۆتایی هەیە ئێوە بڕیارە تاکەی بەردەوام بن بۆ کۆکردنەوەی ئەم هاوکاریە مادیە سەقفێکی زەمانی دانراوە یا جارێ کراوەیە با بڵین بابەتەکە ئێمە کەمپینەکە ئەوەی کە لە لای خۆمانە کاتی تەواومان بۆ دیاری نەکردو بۆ لەبەرەوەی بزانین تا چەندێک خەڵکی بەدەمەوە بێ و تاوەکو بڕی هاوکاریەکە باشتر و زۆرتر بێ هەم بۆ ئەو خەڵکەی کە لەوێیە باشترە و حەجمی هاوکاریەکەش گەورەتر بێت لە بۆ وڵاتی ئێمە بۆ هەرێمی کوردستان دەنگدانەوە و سەدایەکی باشترە بێ ئێمە یعنی کاتی تەواوبوونمان دانەناوە بڵین دە ڕۆژە ئێمە یەکەم جار هەنگاوێکمان هەیە تا حەوت ڕۆژ تێست دەکەین بزانین هاوکاریەکان بەڵێ هاوکاریەکان چۆنە لە دوای حەوت ڕۆژەکە هەم سەیری بارودۆخی ئەوێ ئەکەین و هەم سەیری بەدەمەوە هاتنی خەڵکی عێراق و کاتە کاتەکەی دیاری چۆن ڕۆژەیە تا چنێک یعنی هاوڵاتیان بەدەم کەمپینەوەکەوە هاتوون بەتایبەتی کە باری ئابووری هاوڵاتیان باش نییە یعنی ماوەیەکی زۆرە معاش نەهاتووە بەڵام ئەمە ڕێگر بووە یان بۆ منە کەسێک بڵێ من هاوکارێکی کەم بگێنم ئەتوانێ ئەم هاوکاریەکەم بگێنم ئێمە ئەمە دووهەم ڕۆژی ڕاگەیاندنی کەمپینەکەمانە چونکە ئێمە کاتی کەمپینەکەمان شەوی حەفتە لەسەر هەژدە ڕامان گەیاندووە یعنی تەواو کارمان لەسەر کردووە دوێنێ هەژدەی مانگ و ئەمڕۆش کە نۆزدەی مانگە ڕۆژ و تاقێکە بە تەواوی کە لە هەموو نووسینگەکانمان هاوکاری کۆکرێتەوە بنمونە نووسینگەی سلێمانی وەربگرین ئەلحەمدوللا ئەوەی کە ئێمە چونکە خۆمان لێرێن و پرسیاریش ئەکرێت لە نووسینگە و نوێنەراتیەکان تا ئەم کاتی کە قسەی لەگەڵا قسەکەین سوپاس بۆ خوای گەورە بەدەمەوە هاتنەکانی هاوڵاتیان زۆر باشە بنمونە من نمونەی دوو نمونەی بچکۆلەتان بۆ گەڕم یەکیان دوێنێ هەر لە کاتی پەخشی ڕاستەوخۆی کەناڵی ئاسمانی پەیام کاتژمێر 11 منداڵێک هاتبوو کاک ڕامیار یەکسەر فۆکسی چووە سەر ئەووتی ئەو مناڵە تۆ بڵێ هاوکار قسەی لەگەڵ منەکرد دیار بوو یەکسەر چوو بلای مناڵەکە
پیوندی تی هاوکاری تی ناو تی باله تی هاوکاری که چنین بوده من داره که خوی بو خوی به هستی من علانی خوی یعنی چون بله هست من بو کرد که من علاه رنگ لروینه بله چنین که و تی هاوکاری که چنین که و تی 5000 دوایی و تی هی خود بو و تی هی دایکم بو دایکی نرد بوی 5000 دینار که به هنب من علاه اما خوی بو خوی هستی کی زور جوانه که دایکی یک اوندی بده سویه اوندی لگیرفانه رنگش تکی که زیادتری هبه خواهشی زنه بلام گرنگوی به منالکه ام 5000 دیناری گیندو با دزگای خیرخوازی بخشین هستی به برپرسیارتی که گوری سرشانی کردو لگد بونوی دونی زنه یعن که لوی بوین لخزمت معاسانی برس پیاوی که برس برای که برس حت بو اگر رابط وای منه من نهی ناسم طبعا قدرن هاتو تیمامو سالا بو تو اگرم دو فرمولا خزمت تیمامو ساعتوانم هاو کاریکت بمیسی آرم پینیه لفلان جگو هاتون بساعتون بوم گربونو بلام تو مخواه چون بلی و تو مخواه کسی کلی بی که هاو کاریکت بگینم توم بینیو الحمدلله و تو ملای جا ایم شوازی ورگرت نکی لبروی من استو وصلم پینیه لبروی من بو اون هاتون پیم خوش نیا ببی وصل لیدوار بگرم و تی من وصلم نایت ما خلای ایم وانیه لا اما 5000 دينار وصلي بوكين 10000 دينار وصلي بوكين وتي اي تشيب كم بخوا سعرم بيني تابعم بوصر وتم باشا جمعره تليفونم لي ورغرت برباري كي دانا وتم لي وصلكت بوكم ودعي هر بلنتور لتوركم لايت كان شي بكاري هني فايبر شي شي رسم بوغرم بوتنيرمو اما يعني بنمونه دوشتي هنا خلقي دوله منيش هاتو خاي غورا مالو ثروتي بپاريز يرنگا او اندي زياتر توانه ايبو به هاوكاري كردوا يعني الحمد لله بدمو بونا كان تايستا يعني مجدي خروج بخشن لقل اوي كسرجم هاولاتيان لبارو دوخي كي ناخوش و ناهموار بهوي ورنگرتنی موچه چون که ورنگرتنی موچه تنها و تنها او کارمنده او موظفه ضررمند نیه دولمنه که کمپانیه که ضررمنده لم پاره ورنگرته کسی که بقاله که لگرکانه اگره دیسانه ضررمنده بوش تکانی بباشی نفروشه یعنی اگر بیش فروشه هنده خلق مطمئنه لگل یاد روز بو بقرشتی لیابا اونسا بسد لبابتی که سرنجر را کشم کواتا خلقی اگر ویستی هاوکاری ام کمپینی ایو بکا تنانت 1000 دینار اگر بتوانی لفاست پیکو بینیره تنانت اگر لری کسی که 1000 دیناریش بی 5000 دیناریش بی بینیره نلا ولای کمشون نگری بینیره و شونی خوی گری و لای خوی پرولدگار لکم کم لزور زور جوان. زور باشه افو با اشتیه که لسر و پیبلم دعای پرسیاره که من حزم کرده لسر و پرزی نمونه من هیا من با نمونه اما یکم پیغمبری خواه علی صلی اللہ علیہ وسلم کاتی که هانی مسلمان ادا هانی مسلمان ادا که فرمی اگر بناو که خورمایکش نگل تکی که استفاده لیکی ناو که خورمایکش صدقه ببخشی خوای پروردگار لآگری دوزخ ات پاریزی زرماش اما یک دو من او نموند ببین لبازار لم سالانه پیشو امان گی رمزان بو چوبوین بازار لگل دو برای برزا بو پیدایسی خومن چوبوین برای اک بانگ کردم یعنی هر سیک من به اکو بین برای اک بانگ کردم معاصف فلان کس یعنی لبازار منیش آورم دایو پیاوی کی برز بو کاری حمالیه خوای گوره موفقی که و تی معاصف و تی ماله و تی ولی خیره کم پی امیو بیگینم توم بینی و حزم کردو و تم آخه دی چون بیگه یعنی تو والله من لیره هر آوه چون مولی مسلم پینی و آنه و تی من هر ادامه بیکره ناسو نو خکو و تم باش دست آوه کرده نو دست موه و تی بخواه زور کمه والله من شاها سیرم کر فعلا 1000 دینار بو ایدر سیرم کرده اسم کرده پیکنی و تم بوچی علی کمه و تی والله بخواه کمه و تی منو شرم نو و تم ازانی لای خواهی گوره اما زور زوره و تی والله خواب اتر خواب بزوری بزنی ان شاء الله و بزور بام بنوسی و تم دل نیابه اما زور زور الله خواهی گوره چون که اگر تو پید بی 10000 بخشی اگر پید بی میلیون دینار بخشی رنگ تو 2000 پید بی
او وكو اين كردن ودلنيهشم رنگوابه تم تو اگر 1000 دينار بيبو بها 2000 بيبو بلم رمضان 1000 كات بخشيو پش بخواي گوره اگات شوينك خواي گوره بو زيادك جا اما چند چندین نمونه و آمان هست. دست خوش به نمونه که یعنی تو زده کاتا کی بودی نصره به خود علاجی مبکی لیک دقیق کمتر دو پرسیار می خود داشتی که او کتای پینین یکم بس دو سر رجی کرد که هاو کارم لی پرسید بله مسلمانه گل رجلاتی کردستان ل ایران ل شونه کردی گل اروپا ایوید هاو کاریم کمپینی ایوب کار بس رجی اما یک دوم بس من دو کر استگمارو کی تون نصر خزه لوانی خلق یک بپرسه من نام میکانیزم کی بیگمان دزگای بخشین بیری ل میکانیزم کو تو بلام ام هاو کاریا دغه تا کرتی غزه و مسلمانان و جی خو یک ریانه او دو پرسرم دقیقه جواب را یکم بو کردانی تاراوګه او بو چن شوینه کی دیکش اما حساب بانکی معنی دو حساب بانکی معنی هر لسر شاشی پیام درکوي هر کس وسی لرګه حساب بانکی و هاو کاری کانی بگیانی او ریگانی نه هدیم کردن اما لور رو لویک او آب لقتون دیکه هی اما کمپینیک من راجعندو دل نیابن خوای گربو من آسان ترک الحمله تا است آسانه شتیک نزنین چون ایگینین رای نگینی ایگینین پش با خوای گربو ایگینین اگات دستیک لدستانی که خلقی شایدی با اماده خواهی گروه واش حساب مامو که ایگین دستانی لدستی خو من امینتر دست خوش بزور برس ماموسا سرباد حسن جالی برپرسی پروژه که این دزگاه خیرخوازی بخشین سپاس بود سپاس بود برس